بۆ دیەکۆڤانی دەستەواژەی سوپاسکردن. دیکی سوپاس. دیەکوی منۆ هۆگرات، زۆر سوپاست دەکەم. دیەکوی زافشێخنۆ، سوپاس بۆ هەموو شتێک. بۆ جێنووی تۆ، جێنیم سی تۆهۆ، بێزانینم بۆ ئەوە هەیە. نەنی زاج، شایانی نییە. ڕۆسیم، تەدکا دەکەم یاخۆ شایانی نییە. ڕادۆ سێستاڵۆ، خۆشحاڵم. تۆی ئۆدڤاس میڵێ، ئەوە چاکەی خۆتانە. تۆ ئێستێ نەمووسێڵ، پێویستی نەدەکرد. پشەتتێم دیەکووی، زۆر سوپاست دەکەم. لیبی سێنام تادی، ئێمە حەزمان لێرەیە. ڤێڵمی سێمی تادی لیبیلۆ، زۆر حەزم لێرە بوو. دۆپۆڕوچی مێڤاس ناشیم znamiem. ئێمە پێشنیارتان دەکەین بۆ هاوڕێکانمان. Nejsme příliš spokojeni se službami. ئێمە زۆر ڕازی نین لە خزمەتگوزاریەکان. Nasz pokój se nam nie líbí. ئێمە حەز بە ژوورەکەمان ناکەین. Požadujeme slevu. داوای داشکاندن دەکەین، دیسکاونت. قسەی سپاتکی پێنیزێ، پارەکەمم دەوێتەوە. Budeme si muset stiežovat vedoucímuna. واتە دەبێت سکاڵا گلەیی لە بەڕێوەبەر بکەین سەبارەت بە. Musím si stiežovat. دەبێت گلەیی یاخۆ سکاڵا بکەم. Pokud to nenapravíte, půjdeme jinam. ئەگەر چاکی نەکەن، دەچینە شوێنێکی تر.